سەرچاوەی دابینکردنی ئەو نەوتە بۆ دابشکردن بەسەر هاوڵاتیانی پارێزگای سلێمانی حکومەتی ناوەندی وەزارەتی نەوتی عێراق. ئێمە ساڵی پار دەستمان کرد بۆ بەرنامە دابشکردنە، زۆربەی قەزانەحەکانمان تەواو کرد. ئەوە بوو ماوەی دوو مانگ وەستا نەوتی سپی نەهات. ئێستا ماوەی هەفتەیەکە دەستی پێکردوتەوە، ڕۆژانە پێنج تەنکەر یێتە پارێزگای سلێمانی، پێنج ٣٦٠٠٠ حسابکە، ئەوەنە ڕۆژانە دێتە سلێمانی. ئێمە لە کۆگاکانی عەربەت خزنەکەین. ئەو بەرنامەی کە پار دابەشمان کرد پێی لە ئێستا سەری دەربەنی خان و هەڵەبجەی تازە و زەڕایانە، بەشێکی ناحی شۆڕ شیشمان ماوە. ئێستا ئەمەی کە دابەشەکەین ڕۆژی شەممە ئینشاءڵا دەزەکەین بە دابەشکردن بەسەر خەڵکی دەربەنی خان و هەڵەبجەی تازە و زەڕایانە، پاش ئەوە شۆڕش، پاش ئەوەی نەناو پارێزگای سلێمانی. ئەمە وەکو وەزبەی یەکەم ئەوەندەی ئێمە لە نزیکەوە، بەڵێ ئینشاءڵا وەزارەتی نەوتی عێراق ئەوەندەی ئێمە لە نزیکەوە ئاگامان لێی بێت، پەیوەندیمان لەگەڵ کردبن وەزبەی تریشمان بۆ ئەکەن.